من زۆر دڵخۆش بووم کە ئەو شەو هاتینە خزمەت کاک فازڵ و کاک سەعدی، دوو تێکۆشەری دێرین، دوو بنەماڵەی شۆڕشگێڕ، دوو پیاوی ئازا، دوو پیاوی دێرین لە وەرزش و کوردایەتیدا و سوپاس بۆ خوای گەورە کە تەندروستی کاک فازڵ زۆر باشە و ئیشاڵڵا باشتریش دەبێت و بە هەمان شێوە دڵخۆش بووین بە دیداری کاک سەعدیش کە بە هەمان شێوە سەردانی ئەویشمان کرد لەگەڵ هەڤاڵان ئەزیەتیان کێشا. ئێمە وێڕای گەیاندنی پەیامی پشتیوانی هاوسەرۆکان و مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان پشتیوانی بۆردی وەرزشمان بۆ دووپاتکردنەوە، پێمان گوتن ئەوانە سەرمایەی گەورەی ئەو نیشتیمانەن و یەکێتی نیشتمانی کوردستان بە گەورەیی خەبات و تێکۆشانی ئەوان لە بواری کوردایەتی و لە بواری وەرزشی و لە بوارەکانی کە بەرز دەنرخێنێ و هەر پشتیوانیەک هەر خزمەتێکیش بە ئێمە بکرێ بۆ پشتیوانی جەنابیان و کاک سەعدی و هەموو ئەو تێکۆشەرانەی هاوشێوە ئێمە لە خزمەتداین نەک تەنها لە شاری خۆشەویستی سلێمانی بەڵکو لە هەموو هەرێمی کوردستان و کەرکوک و ناوچە کێشە لەسەرەکان و بەدڵنیاییشەوە ئێمە ئەو سەردانەمان بەردەوامی دەبێت بۆ هەموو ناوچەکان بۆ لای خەڵکی تێکۆشەر لە بواری وەرزشی و لە بوارەکانی دیکەش کە خەڵکی تێکۆشەری خۆمان تێکۆشاون. من ئەو پیاوە تێکۆشەرە وێڕای ئەوەی کە وەرزشوانێکی دێرین و خۆشەویستی شاری سلێمانی بووە، تێکۆشەرێکی دێرینی کوردایەتیش بووە و کاک سەعدیش بە هەمان شێوە خۆی و بنەماڵەکەی و کاک فازڵی خۆی و بنەماڵەکەی. من بۆیە سەرفرازم کە ئەوشەو بە یاوەری ئەو هەڤاڵە تێکۆشەر و وەرزشوانە دێرین و خەڵکە تێکۆشەری سلێمانی هاتووینە خزمەت جەنابیان و چووینە خزمەت کاک سەعدیش.